سڵاوتان لێبێ خۆشەویستان و ئازیزان لە هەر جێگایەکەن، هیوادارم هەمیشە لە خۆشی و شادی و بەختەوەریدا بن ان شاء اللە. بارینی بەفر بۆ کۆمەڵێک خەڵک زۆر مایەی خۆشحاڵی و ئاسوودەییە، کاتێک کە بەفر دەبارێ دڵیان ئاسوودە دەبێ، دەگەشێنەوە، ئیتر خەڵک ئەوەی لە ماڵەوەیە دەردەچێ بۆ ئەوەی بێتە دەرەوە، لە دەرەوە وێنە بگرێ، شەڕە بەفر بکاتن، جا منیش لەگەڵ خەڵکم. ئەمڕۆ هاتوومەتە نێو خەڵکەوە دەچمە لایان بزانم چەند دڵیان خۆشە، چەند کەیف خۆشن و بارینی بەفر سوودی چییە، سوودەکانی بەفر دەزانن و چ شتەکیش خۆشە لەناو بەفری بیخۆن یاخود ئەنجامی بدەن. ئێوە لەگەڵمانا بن بیسەر و بینەرمان. دێتە خوارێ دێتە خوارێ گەرچی گیانی داپۆشیوم وەکو داری بن بنارێ دێتە خوارێ هەڵوادام تاکو بایانی چاو لێگنانێ هەر ببارێ. سڵاو لێ. سڵاو لە تو بی برای. چەند دڵت خۆشە هاتووی برا. وەڵای الحمدللە دڵم زۆر زۆری خۆشە. دڵت زۆر خۆشە. ئەرێ وەڵا یەکەم جارە دێمە ناو بەفرێ. یەکەم جارە دێی؟ ئەرێ وەڵا. زۆر سار نییە؟ وەڵاهی بەرێ وەڵای سارە دەستمێ سڕ بووی. دەستت سڕ بووە؟ ئەرێ وەڵا. لۆ پەنجەوانەکەت نەهینا؟ کورە وەڵا کەیفم پێ نایێ. کەیفت پێ نایێ؟ نا وەڵا. ئەوجە پێم برێ ئەو کەشە ساردە کە هاتی یەکەم جار چت کرد؟ وەڵا یەکەم جار چوومە دوکانی تشتم کڕی. ئەرێ وەڵا. پاشان کاتێ ناو بەفرەکە؟ ئێ گیان. کاتی ناو بەفر شەڕە بەفرت کرد یان ڕسمت کرد یەکەم جار؟ وەڵا یەکەم جار شەڕە بەفرەکم کرد و دوای ڕاست ڕسممان گرت. شەڕە بەفر لەگە چێ کرد؟ وەڵا لەگە عایلەی خۆمان گرت. لەگە عایلەی خۆ. ئەرێ وەڵا. زۆر دڵت خۆشە کاتی ناو بەفر؟ الحمدللە ئەرێ وەڵا. لە کوێ دەرهاتی؟ وەڵا لە تۆپ زاوەی ناحیەی ڕزگاری. لەوێ دەر بەفر نەبوو؟ نا وەڵا کا لەوێ ئای قات و قوڕیە. نابارێ. نا وەڵا لەوێ نابارێ. حەرام خۆرین لەوێ حەرام خۆر. نا نا. ئەرێ وەڵا. خوا سەلامەتان کات. تاوت ماسەکەم برا گیان. حەز دەکەی هەر لەم کەشوهەوایە بژی؟ ئەرێ وەڵای خۆزگەوە بە. ئەرێ وەڵا خۆشترین جەوە لێرانە. خۆشترین جەوە. ئەرێ وەڵا. هەتا کەینی دەمینێنەوە؟ وەڵای نیو سەعات سەعات ئەشکەی شەڵە وەڕێ دەکەوین دەست دەگەڕێینەوە. دەگەڕێنەوە. ئیشەڵا. زۆر باشە. ئەی چ خۆشە لەناو بەفرێ بخۆی؟ وەڵای چ هەر شتی سارد و شتی ئەوانە دەخۆین. تکە و ئا تکە و مکەی دەخۆین ئیشەڵا. ناو بەفرێ دەبی ئەتوو چای بخۆی قاوەی خۆی شتی گەرم بخۆی. وەڵا کورە ناکرێ نا. ناکرێ. نا وەڵا ناکرێ کا چێ دەقرێ چای بخۆین دەچین ئەو دوکانە چاشی دەین و دێنەوە ئەکسەر دەچینەوەش. زۆر باشە. ئەرێ وەڵا برا. خوای گەورە بەختەوەرتان چاوت کات. ماچەکەم برا جان شتێکی ناخۆی؟ مەمنونی. دوێرە ساردێکی خۆت خوا. مەمنونی. دەست چاوت خۆش. ماچەکەم برا. دە وابزانم ئەتوو چەند دلت خۆشە؟ وەڵا خۆشە بەس دەستم سڕ بووە. دەستت سڕ بووە؟ ئەرێ. دەستم با گەرم ببتەوە دەی. چەند دڵ خۆشە کە هاتی ناو بەفرێ شەڕ بەفرت کرد؟ ئەرێ وەڵای خۆشە بەس قیچێک ساردە. قیچێک ساردە؟ شەڕ بەفر لەگە چێ کرد؟ لەگەڵ ئەوانە. لەگە وانە؟ ئێ بابزانم چەند بەفرت پێکرد ئەوها تۆپەڵە بەفر چەندت پێکرد؟ سێ. پێنج پێنج پێنج. ئەتوو چەند لەوانت دا؟ ئەمن شەش. ئەی عافیە ئەتوو ئازاتر بووی. ئەی دە پێم برێ ئەی چەند ڕسمت گرت؟ هیچم نەگرتیا. ئەوە لۆ ڕسمت نەگرتیا؟ ئەوجا لۆ خۆت دوای ئەوەی گەورە بی تەمەشا دەکەیەوە دەرێ ئەمن ئاوا گچکە بووم لەناو بەفرێ بوومە. وەنیە؟ ئەی وەڵا. وەزعتان ئەحواڵتان؟ سلام علیکم ئەحواڵت باشی ساغ و سەلامەتی دەبینم لەناو بەفری بەڵام کاتی نوێژە ئەو کارتۆنەت ڕای خستووە نوێژ عەسرێ دەکەم. نوێژ عەسرێ دەکەی. بەرێ وەڵا. نوێژەکەت لە هەر جێگایەک بی لەبیر ناکەی. نەوەڵا نابیش بیر بکەین وەکو کێ دەرکێ بیش دبێ نوێژی خۆت بەردەوام بکەن. نوێژی خۆتان بەردەوام بکەن وەنیە؟ ئەرێ لێ. لە کاتی خۆیدا بیکەن. تەکید. زۆر باشە دەستت خۆش بێ. ئەی چەند دڵخۆشی کە لەناو بەفری؟ وەڵی زۆر. زۆر. زۆر زۆر ئەرێ وەڵی دوێنی بەفر باریە مەجال ما نەوەم بچیانە دێنی دێنی زۆر سار بوو بوو. ئەمە ئەورۆ هاتن ئەرێ وەڵا ئەورۆ هاتن ماشەڵا ئەمە هاتە کەس نەبوو لێ ڕێکێ ماشەڵا زۆر بوویە خەر قەربەڵق زۆر بوویە. قەرەباڵغە خەڵک زۆر ئەرێ هاتووە. وەڵا زۆر هاتیە. خەڵک حەز دەکات لە ناو بەفر ساعت بێ. یەکێ هاتن یەکی کەس نەبی. ساعت یەک هاتن؟ ئەرێ وەڵا کەس ناتان نەبی. لێرە خواردیان لە ماڵەوە؟ نا وەڵا من ماڵێ خۆر دام هاتم پێش ساعت یەکێ ئەمش ماڵێ دەرکەتم. ها ڕاستە فەرموو. ئەرێ وەڵا. ئەی چی لە ناو بەفر خۆشە بیخۆی؟ وەڵا هەموو تشتێک خۆشە. وەکی؟ وەکو گەمێ دەکەن منداڵ گەمێ دەکەن دەرکەوی دڵێ مەرە خۆش دەبێت. ماشەڵا وێ دەرکێژی بەفر نینە ئەمەوە بێرکێ بەفرە کێمە 1003 سێ چ بی و ئێستا بوو. ئێستا بەفر باری ئەو جەوەکەش ساف بووە نیە؟ زۆر جەوەکە جەوەکە خۆشە. زۆر ساف بوو جەوەکە زۆر خۆش بیە. وایە. ئەرێ وەڵا. بەفریش ئیستیفادەی زۆرە وەنیە لۆ عاردی لۆ عاردی لۆ میکرۆبی. خواردن ئەدەی ئەدی ئەدی کو. ئەنگۆ بەفر و دۆشاوی ناخۆن؟ وەڵا مە دۆشە تەبی نەک بە بەس هەو ئەوەندە مەخۆردیە. خوا سەلامەتتان کە. ڕەحمەت. شەڕە بەفرت نەکرد؟ کو ئەری مەندەرە خۆ پر کردن. پەستی وەنە پر بارێ. ئارام ئارام دێتە خوارێ دێتە خوارێ گەرچی گیانی. زانم ئەوە چ ئامادە دەکەی ئەو ئاگرە کردیتەوە؟ بەخوای برا ئەو ئاگرە حازر بووە بەس هاتنە لە بە ئاگرەکەی دانیشتنە. زۆر خۆشە. زۆر خۆشە بەس کاکە تەماشا مرۆ لێمان ناگەڕێ. بەدرتانە ئێرە؟ الحمدللە. زۆکەتان بەدرە؟ زۆر باشە. ئەخە ئەنگۆش نابی مخالف ڕابگرن وەنیە؟ بە قورعان مخالف ڕامان نەگرتیە. خەکەش زۆر لێ وتاس لەگە ئەو ئەم ڕۆیشتن. خەڵک ڕۆی ڕاستە. کاتێک کە دێ ناو بەفر یەکەم کار کە ئەنجام دەیدەی چییە؟ یانی یەکەم کاری تو ڕسمی دەگری شەڕە بەفری دەکەی؟ ئەوە زار دەستی خۆمان سارد کرد دوای ئەو ڕسم و شەڕە بەفر و شتانە. چەند ڕسمت گرت تقریبا؟ برام هیچم نەگرتیە. ئەتو هیچ نەگرت؟ نا وەڵا منداڵ دەگرن. لە کەینەوە هاتی؟ خی وازم هەر سێ چارێکەکە وا دەبیتن. سێ چارێک. هەر ئەوە. لە چەند ڕاتی؟ کەلەک. ناحیەی کەلەک بڵێ. لەوێن دەر بەفر زۆر باریە؟ لەوێن دەر نەباری نا. هیچ نەباری. نەباری لای بە نەباری. بە لای بەردەڕەشیات. لەوێ ناباریتن بەفر؟ ناباری ناباری کاکە. زۆر باش لەگەڵ چێ هاتی؟ لەگەڵ منداڵە. لەگەڵ منداڵە. ئەدی ئێستا ئەوە چ حازر دەکەی ئەوە ئەمە؟ کورە وەڵا حازر. بەتەمای چ حازر کەی؟ لێرە کردمان بەخوا هیچمان حازر نەکرد یار ئەوە هاتینە و باش. لە ناکاو بڕیارمان دا و ڕاست هاتین. لە ناو بەفر چ بخۆی خۆشە؟ خوای چا خۆر نیوە بەس دەلێن چا خۆشە. چا خۆشە. سڵاوت لێبێ دەبینم لە ناو بەفری با بزانم چەند دڵت خۆشە سەرەتا. دڵمان زۆر زۆر خۆشە بەفرەشی زۆر باش کەتیا بەفر سروشتەکی چاکە لۆ ژینگەی باشە لۆ ئاوێ باشە بەڕاستی شتەکی چاکە. لۆ ژینگەی لۆ چ باشە یانی؟ یانی ژینگەی خاوێن دەکاتەوە ئاو زیاد دەکاتەوە ئەو کانیاوانە دەژیێنەوە بەڕاستی شتەکی چاکە وا لۆ فەلاحەتی و زراعەتی و ئەوەش هەر شتەکی زۆر چاکە کیمیار داتە عەردی پاشی دار و باری ئەوە شتەکی زۆر باشە یعنی بەڕاستی خوا ڕەحمەتەکی گەلە باشی ناردیە. ڕەحمەتەکی باشە. ئارێ واللە ڕەحمەتەکی باشە. لە خوای بەزیاد. لە کەینەوە هاتی؟ وڵای تەقریبەن لە سەعات یەکەوە هاتین نوێژمان کردیە و لە مارێ هاتینە. یەکسەر بەڕێکەتن. یەکسەر بەڕێکەتین. ئەوجا ئەوە بە بڕیاری کێ بوو؟ واللە ئەوە بڕیاری هەموو منداران گۆتیان کاکە بچینە حەزمان بچینە ناو بەفرێ منش بەخۆم ئەدرم بە بەفرێ خۆشە گۆتم دەچینە لە با بچین. درت پێ خۆشە. ئارێ واللە. هەموو ساڵێ دێ ناو بەفرێ. ئارێ وەڵا سروتەکی جوانە ئەرە لە بەفر بکەویتە بەفری ماشەڵا بچێ سارە نەکەتە لەو مەنتیقەی ما ئەوە ئەوسا کەتیە پار نەکەتیە پێرار نەکەتیە. ئەو سەلامەتی قەبرەکە ئەوە بۆ لە خوای بەزیاد بی خوا ڕەحمەتەکی ناردیە ئیشاڵە بەردەوامیش دەبی. لە چێن دەڕهاتی؟ وەڵای لە قوشتەپەی. لە قوشتەپەی ڕاهاتی. ئارێ وەڵا. زۆر باشە. کاتێک کە ئینسان تەمەشای ناو بەفر دەکا و لە ناو بەفرا زۆر دڵی خۆشە هەست بە ئاسوودەیی و ئارامی دەکا وەنیە؟ بە تاکید. ئێستا دڵت خۆش دەبی. جەوەکەشی ساف نەکردیە؟ جەوەکەی زۆر سافە تەقریبەن سەرمانیە. بەو مندارانە لەو گۆڕینەوە یعنی ماشاءاللە خوا یعنی زۆر ئەوەکی جوانی لەگەمە کردیە منیش داچی. لەگە چایەک و چای. چایەکی زۆر باش و خۆشە و چای زۆر تێکەن چایە. چایەکی باشمان لە دەی ئارە چای چۆتەوە چای بە داری زۆر تاموژێشکەی لەگەر ئەو چای ما ئارێ والله زۆر باش چەند چات خواردێتە والله تاسە سێ چایم خواردیە ئارێ والله ڕەبی قەلبتان ساغ بی هەمیشە لە خۆشی خۆش بن ئەنگۆش بە خێر بێت دوای سەرکەوتن دەڵێ پێش وەی چایەکەی تێکەوە سەلامەت با بزانم چەند درت خۆشە کاو ڕاتی لە ناو بەفری والله الحمدلله درمان گەلە خۆشە و بەفر شتێکی جوانە سارد نیە لە خوای بەزە مندارمان سەرما نییە ناوەڵا ئەوە بگرە گەرماشمە ئەم لچکە لە گشت چایە و ئاگر و داری سەرەتان شەڕە بە فرما کرد دەستمان سارد بوو دوای لێ ڕاتین ناو کەشەکەی زۆر خۆش و ئارام باشە زۆر بەفرت پێکەت واللهی لە هەموو لایش لیان دام ئا ئەغەمش لێم داینە کاکە خۆ هەرونیا چەپرە بەدەستە شلێ نادری لێم داین و لیان دایمەوە و خەدەوی زۆرت پێکەت بی بەفر. بەقورعان. زۆر نەیە ئەوەی نەکردێت ئەسڵ لێ نەکردێت. مندار کە لێت دەنت و دەسەراتت نامینی ها خێزانەکە زۆر لێی دای وڵی باشە بەس ئەمش لێم دایتەوە بەس ڕەبی بەختەوەر بن سەلامەت بی سەلامەت بی یاخوا چەند ڕسمتان بەیەکەوە گرت؟ والله یار بێ حسابە ڕسمش گەلە زۆرمان گرتی هەمومان خاصن لەگەر بابم ئەوە هەمومان بەسڕە دەبای ڕسمی لەگە بگرین با پشت و پەنایە ئارێ وەڵی حسابی نییە چەندت بابت خۆش دەوێ؟ وەڵی کۆتایی نییە وا خۆشەویستەکە ناگوترێ گەوە بری دەکا خۆشت نایە ئەدی یانی زۆرت خۆش دەوێ. ئارێ وەڵا لە خوای بەزیادی. لە خوای بەزیادی. الحمدلله. ئەوانە ئەوانە ئەوەیان لەگە من کرد ئەوانە هەموو ژنم داری خوای نایە ئەمن نەمهینایە. ئەتو نەدی ئەوە لۆ ئەوە لۆ ڕاوەستا ئیشەکەیان باشتر بوو. ئەوە ئەو ئەوە لۆ زانی ئەو شت لۆ کردیان. والله کاکە و نازم بۆتیان کاکە داکما لۆ بێ و نازام چه ئیشمان هەیە من کاک فێریان لە من کرد. یانی هەموو قلی خۆیان هەموو خۆیان هینایە بەس من نەمهینایە. معناتە ئەمن داکمان ئەوە بڕێک پشتی دێشی دەتوانێ ناو بەفرەش پلیسکا ئێ دێگە بەر تۆ دوای ئەمن ئێ کاکە دی ئەوە مندار و دەستان بگرتا بووە وەنیا دەستی تاوندە پێ دەکرا. خەزیەکە سەختە لەوانەیە لە بۆی باش نەبی وەنیا سەلامەتی ما لا گرینگە ئەدی کو ئەدی ئەمە گوت ما سەلامەتی ما لا گرینگە بەس ئەوە هەر کەسەکە بچێت بەفری لۆ بۆ بەفر لەگە خۆ کاکە بچێت جێژی. عایلەی خۆ و ژوور منداری خۆ لەگەدا بی خۆشترە لەوەی بە ئەوەی بەنیا بزانە ئەلا من خۆ بەوانە لەگەر ئەوانە خۆ بەنا ئەوە دەزانم. پیاوی باش کووە بەرنەمەوە بەر پیاوی باش کووە لە هەر جێیەکی بی ژنەکەی خۆی لەبیرە. وەفادار بی دەبی پیاو بەرامبەری خێزان و عایلە و مام دەبی وەفادار بی وەنیا. هەرێ ببارێ هەرێ ببارێ لە ژێر باڵی ئەو بەفرەدا بێ پەروا یار دێم و ئاڵۆم فریشتایە. حەز لە خواردنی بەفرە بەفر دەخۆی؟ هەرا بە سادەی یان بە دۆشاو؟ وەڵا بە سادەی هەموو شتێ سادەی ئەرێ وەڵا. زۆر باشە دیارە هەر ئینسانێکی حەز لە سادەییە. ئارێ وەڵا ژیان بە سادەیی خۆشە. ئەی بژی خوا سەلامەت کە. سەلامەت بی یاڕەبی. single یان دەرچوو؟ نا وەڵا دەرچووینە لە single ی. زۆر باشە زۆر باشە شەڕە بەفرت کردی لەگەڵ خێزانت؟ نا وەڵا لەگەڵ هاوڕێیەکم هاتینە بە تەنێ. لەگەڵ هاوڕێیەکت هاتی؟ ئارێ وەڵا. ئەدی کو لەگەر خێزانت نەهاتی ئەویش بینی ئەو جەوە خۆشەی؟ بە قورعان ئەخە دیارە هاڕێکەت. ڕاستەکەی. ئارێ وەڵا زۆر عەسەب باشە. ڕێکەتنە. لەگەڵ چەند هاوڕێ بێکەوە هاتوون؟ وەڵا لەگەر ئەو هاوڕێیەم تەنیا خۆم هاوڕێکمە. زۆر باشە. کاتێک کە شەڕە بەفر دەکەن ئەتو زیاتر بەفرت پێ دەکەوی یان زیاتر لەوی دەدەی؟ وەڵای ئەجەوە عەسەب هاوێشتنە بزانم کێ بە کێ زیاتر دەکەوی. ئەخە دەبی ئەزموونت هەبی لە شەڕە بەفر وەنیە؟ ئەرێ وەڵا دەبی ئەزموونت هەبی. خوا سەلامەت کات. چەند ڕسمت گرتیە؟ وەڵای تازە هاتینە تەقریبەن سێ چار ڕسممان گرتیە. سێ چار ڕسم. ئەرێ وەڵا. ڕسمەکانت پێ جوان بوو؟ ئەرێ وەڵا پێمان جوان بوو ناو بەفرێ جەوەکی زۆر خۆشی هەیە. ئەدی ئێستا دەبینی ئەو بەفرە کە باریە جەوەکەی ساف کردیە کەشوهەوایەکە وەنیە؟ ئەرێ وەڵا جەوەکی خۆشی هەیە ناو بەفرێ. سوودی هەیە ئەو بەفرە؟ ئەرێ وەڵا سوودی هەیە کو سوودی نییە. سوودەکانی چییە دەزانی؟ سوودەکانی ئەوەیە ئەو ژینگە نوێ دەبتەوە و ئەی خاوێن دەبتەوە. لۆ عاردەکەی باشە. لۆ عاردەکەی باشە و ئەی مەسەلەن کرم و عەشەرات و شتی زۆر دەکوژیتن ئەوها زۆر باشە. وەڵا تازە گەیشتیم. تازە گەیشتی. ئەرێ وەڵا. چ شتێکی ناو بەفری زۆر خۆشە؟ سەرما. سەرما. ئەرێ وەڵا. زۆر باشە. ئای کاتێک کە دێی دوای ئەوەی کە سەرمات دەبی و ئاوا پیاسەک دەکەی شەڕە بەفر ناکەی؟ نا وەڵا. حەزت لێ نییە؟ نا. ئەوڕۆ بەدری خۆت هاتی یان بە تۆ بزیاتی؟ وەڵا بەدری خۆم هاتیمە. ئێ زۆر باشە. خوای گەورە سەلامەتت کا دڵخۆشت کا. ناو بەفر حەز دەکەی لەگەڵ کێ بی لەگەڵ کێ ڕسم بگری لە ناو بەفر؟ هەر عایلەی خۆت نییە؟ هەر عایلەی خۆت. ئەرێ وەڵا. هەیە حەزی لێیە لەگەڵ برادەرەکی لەگەڵ مامۆستایەکی لەگەڵ جیرانەکی هەشە حەزی لێ لەگەڵ هاوسەر یادگاریت یادگاریت لەگەر عائیلەتە بیلامە مهمترە هەرەوان لە بۆت دەمینێنەوە مامۆستا دەڕوا برادەر دەڕوا هەموو واز لێ دێنن. دەستت خۆش بیت. حەیاتم. خوا سەلامەت کە. ناو بەفرێ چایی ناخۆی؟ با. دەخۆی؟ ئەرێ وەڵا. بەفرەکەش ناخۆی بەفر و دۆشاو یان بەفر بە سادەیی؟ نا نا نا. لۆ حەز ناکەی؟ یان پێت خراپە؟ پێم خراپ نییە و ئەوەش نییە یانی شتێک نییە برێتە ئێستا درم لە بۆ چووی بمەوێت تاقی بکەمەوە. ئەها دیارە دری خۆشە. ئەرێ وەڵا عەیبی یا ڕەبی نییە هەر درت خۆش خۆش بی بی. سەلامەت بی حەزم یا ڕەبی لێیە هەر لەگەڵ درت ئوممەت خۆش بی. ئوممەت محەممەدی خوایە. ئامین ئەجمعین. پێم برێ کە هاتیە ناو بەفرێ دەبینی ئەو سروشتە جوانە ئەرێ وەڵا ئیلا ماشەڵڵا ئەرێ وەنیە؟ وەڵا ئیلا ماشەڵڵا دی. چەند خۆشە. خۆشە زۆر هەتا برێ خۆشە. ئەرێ وەڵا. کەشەکەی ساردە بەس دری تو گەرمە. ئەرێ وەڵا نا کەشەکەشی خۆشە گەرمە ڕۆژەکە زۆر گەرم و خۆشە. ئاگرێ چشتان کردی تۆ ئەرێ خۆتان وەڵا وا ئەرێ وەڵا دانیشتینەوە. وا لە خۆمانە دیار ئاگری دانیشتینە. وایە. دەمانەوێ ڕۆژەکەی ئەوها بقرتێنین ئەوڕۆ. عەیبێ نییە ئینسان دەبی جار بە جار کەشەکی بگۆڕی ئەرێ وەنیە؟ وەڵا ئەرێ وەڵا. ئەجە ئەوە پێم برێ بە خۆت گۆتت ئێڕە من داربا بچین یان گۆتیان ئەرێ بمان وەڵا بە؟ نا وەڵا بە خۆمان گۆ لە دونیەوە گۆتم سبەینێ دەڕۆم ئیشاڵڵا. پێت گۆتن؟ ئەرێ وەڵا. خۆ نەیانگۆ ئەمە ناین و عەزمان لێ نییە؟ نا وەڵا نا وەڵا وایان نەگۆت ئامادە بوون لە ئامادە ئامادە باشی. باشی دان. ئەرێ وەڵا. ئەوە عەسکەری فێرت کردوون. ئەرێ. خوا سەلامەتت کات. سای منی شەڕە بەفرت نەکردیە؟ بە خوای بڕەکمان کرد بەس زۆر نەبوو. لەو دیوی کردمان. لەو دیوی. ئەرێ وەڵا. زۆر بەفریان لێدای بەفرت پێ وەڵای زۆرمان لێکدا پێکەوە. ئەی هیستان نەهینابوو بیخۆن یان بەس ئەو شیرینیانە؟ ئەو شتانەمان هینابوو. تازە هاتینە؟ ئەرێ وەڵا. یاخوا بەخێر بێن. حەیاتم چاوی یا ڕەبی منی دڵتان خۆش چاوی بی، خۆش ئاسوودە بن، سەرم بەختەوەر بن. لەگەڵ ئوممەتی محەممەدی خوا چاوی منی. دەبا دۆقەش بکەین. حەیاتم هەردووکتان زۆر زۆر بەخێر. هەرێ ببارێ هەرێ ببارێ. پێم برێ تامەکەی کۆتام. بەخێر بێن ماشەڵا تامەش زۆر خۆشیە. تامەچ خۆشیە. ئەرێ والله ئەو سار یەکەم سارە بەفر دەباری ماشەڵا چۆ هەوایەکی زۆر خۆشیە ئەمە لە هەولێر ڕاتین لۆ ئێرە. هەولێر ڕاتین. بەرێ لە قوشتەپەی ڕا. بەرێ. لە قوشتەپەی ڕاتین. لە قوشتەپەی بەفر ناباری. لە قوشتەپەی وڵا نەکەت بەس لە چاودەرەی کەت بەس ناو قوشتەپەی سەنتەری قوشتەپەی ناوەڵە بەڵام لە گوندەکانی دەوروبەری قوشتەپەی کەتبوو بەڵام ناو قوشتەپەی نەکەت بە مەجلەیە کە چاوم بۆ دیمەنەی کەت ماشەڵا دیمەنەکی دڵ فرێنە کە هاتینەوە شوێنێکی زۆر خۆشە و خۆشە. ئەرێ والله. زۆر باش ئەدی ئەو دۆشاوت کولەگە خۆتی نابلوێ ڕافکر کردەوە ئەو دۆشاوم لێن ڕافکرم کردەوە و ناو بەفری لە ماری و دۆشاو دۆشای پێدا کەی با دووبارەی کەینەوە. دووبارەی کەوە بیخۆ عافیەتت بی. با دووبارەی کەینەوە ئەو جێ ئێستاوە بی بەس دۆشاوەکە هەندە ماشەڵە جێکە چاشمان خواردی بەس دووبارەش دەکەینەوە تەمەشا ئەو دۆشاوە ئەو جێ ئێستا گۆ هەندیان دۆشاو بە بەفر خواردیە تێدا نما تێدا نما جەنگۆزەکە دەخۆی عافیەت نەوەڵا دەستت خۆش ئەگەر ناما تامیکە لە باتی زیاتر من بخۆ. ماشەڵا بێن گۆ ناخۆ زۆر بەتامە هیوادارم ئەنگۆش هەموو بێن دۆشاوی لەگە خۆتان بین و بێن ئەو بەفرە خۆشەی. دای بزانین ئەوڕۆ چەند شڕە بەفرت کردیە لە کێنێ هاتی ئەڵڵا ئەمە تێت گرم سلام علیکم. سلام. ئەحواڵتان باشن؟ ساغ سەلامەتن؟ ساب الحمد لله باشن. سەلامەت ئینشاءاللە. الحمد لله باشن. چەندرت خۆش هاتی ناو بەفری کەمە گۆرە خوارتر کەمە گۆرە خوارتر ئێ ئێ چەندرت خۆشە ئەوڕۆ؟ وەڵی ئەڤرۆ ڕۆژەکی زۆر خۆشە بەرف باریە و ئەمی لە هەولێری بن بەرف کردمە نەبوو ئەم هاتن لێرە مناو بەرفی مگۆم بێ ئەو مەمەندالی خۆشی ئانینە مل ناو بەرفی دەش خۆرانەکی سەحبەتی بک. زۆر باشە لەگەڵ یەک سوبعەت و شەڕ بەفتان کرد؟ بەرفتان ئەم وان منداڵە مەگەم بەکرد بە بەرفێری وەڵە زۆر خۆش زۆر باشە جەوەشی خۆشە ها؟ جەوەکی خۆشە ڕۆژ هەیە و بەرف هەیە هەری هەردوو زۆر خۆشن. جەوەشی خۆشە جەوەکە سافە کەش و سافە جەو سافە و بەرفی عەردیەوە زۆر خۆشە. زۆر باشە چ دڵ شتێکی لەناو بەفرێ دڵی تو خۆش دەکاتن کە دەبینی ئەوها لەناو بەفرێ چ شتێک دڵی تو زۆر خۆش دەکات؟ وەدێ بەرفنە سپیە یعنی هەر دلەیەکیشی پێ ولۆ سپی دەبێ ینی زۆر خۆش دەبێ دلەیەکی پێ شاد دەبێ ئەوە هەموو دەرەڤەر سپی دەبن وەکی جاوەکی سپی زۆر خۆش دەبێ ینی. لەگەڵ چی هاتی؟ ئەز لەگەڵ مانباتی خۆ هاتم ئەوش هەولێری هاتم. زۆر باشە خوای گەورە سەلامەتان کە. چەند ڕسمت گرت ئەوڕۆ؟ وەڵا مە زۆر ڕسمت گرت. ئەو بەفرە جگە لە ئەوەی کە خۆشە ئەوە ڕسمی ناو بگری و شەڕە بەفر بکەی ئیستیفادەکەی چیە ئیستیفادەی بەفری؟ ئیستیفادەی هەمە هەر ئەو بەرفەی زۆر نییە یعنی هەر ساڵە نییە هەوە چەند دەمەکی حتا گۆ بەرفەتی ئەوە بێ وەکە بیرانینەکەی بیرایەکی تێ زۆر دمێنێ خۆش ئەو ڕسمەت بنەوە کە بیرانیەکی زۆر باش. دەستت خۆش بێ سەلامەت بی ئەتوو وەرە بزانم با لۆم باس کە بزانم ئەو شەڕە بەفرە چۆنی؟ دەتانم بە ئینگلیزی قسە بکەم؟ بە ئینگلیزی پێمان برێ ئەو بەفرە جوانە زۆر درم خۆشە ناو بەفرەی. باش I came happy when I come saw snowman and uh, I first time I saw snowman and I came happy for snowman. Yeah. زۆر باشە دە پێم بڵێ چی ئەها فێرە ئینگلیزی بووی لە چێندەر؟ داکم باوکم فێرم دا و ئەوەش پڵکمە فێرم دا. زۆر فێر کردی؟ دەرم لە مەکتەبی ئینگلیزی فێرم بووم زۆر. ئەی ئافەرین خۆشە ناو بەفر؟ ئا وەڵا زۆر خۆشە. شەڕە بەفرت باش کردیە؟ ئا. لە چێت دەدا زۆر؟ بە بەفری ئەها لە زۆر لە چێت دەدا؟ لە با لە باپیرم. لە باپیرت دەدا؟ ئا. با سەلامەت بێ یا ربی. سەلامەت بی سەرکەوتوو بی. باش. هەمیشە ئەوا لە خۆشیدا بی ئینشاڵڵا. باش ئینشاڵڵا. گەرچی گیانی داپۆشیوەیم وەکو داری بن بنارێ دێتە خوارێ هەڵوادام تاکو بایان چەند ڕسمت گرت لێرە کە هات؟ زۆر ڕسم. زۆر باشە. شەڕە بەفرت باش کردووە؟ تقریبا. زۆر باشە. لەگەڵ چێ شەڕە بەفرت دەکرد ئاوا؟ ئەوە. زۆر باشە. زۆر باشە. دڵخۆشی کە ئەوها بێ ناو بەفر و وێنە بگری؟ بەلێ بەلێ زۆر دڵخۆش. زۆر باشە. تۆ لەگەڵ چێ هاتی؟ لەگەڵ خەزور. زۆر باشە. ئەدی کا پیاوەکەت؟ پێکەوم لە ماڵە لە ئیش نا لە ئیشە لەگە خۆتان دە بەفری لۆ بۆ. دەبن. زان چەندت خۆش هاتێ ناو بەفری. واللهی بە حەزی خۆت هاتیام لەبەر حەزی منداران بوو. بەخوای ئەمە بلێن حەزیمە تازە مەحدودە لەبەر خاتری ئەو مندارانە هاتینەوە. توش گەنجی و ماشەڵا گەنجی و قۆزی و سپاس دەکەم مەمنون سەلامەت بی. پێوەنیە؟ وەڵا زیاتر مندار حەزیان لێ بوو گوتمان با بیان بین دڵیان نەشێنی ئەوە هاتینەوە وا دەبینی دڵی وان شەڕ بەفر لەگەر نەکردیا؟ دڵخۆشیمە لەگە دڵخۆشی وانە. یا ڕەبی هەر دڵتان خۆش بی هەمیشە لە خۆشی و شادیدا بن قەت ناخۆشی نەبینن. سپاس دەکەم مەمنون ئینشاڵڵا ئەنگۆش هەر لە خۆشی دەبن زۆر سپاس دەکەم سەلامەت. شەڕ بەفرت نەکرد؟ نا وەڵا ئەمە تازە هاتینە. تازە هاتین. ئەرێ وەڵا. ئەی ڕسمیشت نەگرتیا؟ نا وەڵا هیچ ئەوە تازە دەمانویست ڕسمی بگرین ئەنگۆ هاتن. زۆر باشە. زۆر بەخێر چ شتێک لەناو بەفر خۆشە ئەنجامی بدەین؟ بە قورعان ئەم بەخۆم زۆر کەم هاتیمە ناو بەفرێ. ئەرێ وەڵا ئیشاڵە تەجروبەی دەکەین بزانین چیان خۆشە. ئیشاڵە. بەفر خۆشە؟ ئەرێ وەڵا خۆشە. شەڕ بەفرت کرد؟ زۆر؟ وەڵا هەر لێم دەدان و هەر دەهاتم. ئەوم بیجا لە بن بەفرێ نا. لەگەڵ خارەکەم. بەفر خێر و بەرەکەتە؟ الحمدلله. لە خوای بەزیاد بی. لە چێن دەڕاهاتی؟ لە بەحرکەی ڕاهاتی. لە بەحرکەی ڕاهاتی. زۆر باشە. لە کەینیەوە هاتی؟ دەمەک دەبی؟ شتەکی ناو بەفر خۆشە. ڕسمی بگری شەڕە بەفری بکەی. وڵا شەڕە بەفرەکە لامەی خۆشە بەس وانە لە شێوەی کەمە ئەوەندە زۆر نییە. شەڕە بەفرت نەکردیا؟ بەڵێ خزمین بەڵێ وڵا ئێمە خەڵکی ناو شاخین خەڵکی لای مەنتیقەی لای مزوریاتی. لای مە مەتر و نیو دێ نەکەوە. زۆرتر دێ ها؟ مەتر و نیو ئێستا مەترێک و 20 تێدایە. زۆر باشە. شەڕ بەفر لەگەڵ کێ خۆشە؟ لەگەڵ خانەوادەکەت لەگەڵ خێزان و ماڵ و منداڵان لەگەڵ هاوڕێکانت بی خۆش. ڕسمت گرتی ئەوڕۆ؟ بەڵێ. ئەی ناو بەفر چای بخۆ یان دۆشاو بەفری بخۆی؟ بەخوای سرکانی نازانم منداڵ ناو سرکانی بێ ئێستا. ناو بەفر چی خۆشە؟ وەڵی جەوەکەی خۆشە ئەوڕۆ لە دوێنێ زۆر زۆر خۆشترە. ئەوڕۆ خۆشترە. ئەرێ وەڵا دوێنێ لەبەر ئەوەی ڕێ گیرابوو ئەوڕۆ کە ماشەڵا ڕێکەیەکی خۆش خۆشە شەڕە بەفری بکەی؟ ئەرێ وەڵا. ئەوجا تو ئازای لە شەڕە بەفری؟ نا وەڵا. ئازانی؟ نا وەڵا وەڵای ئەو کوڕەم ئازایە. ئەو زۆر زیرەکە. لێدەن لە بابتان دەن بەس بە بەفری ها. لێ دەداتن باش لێدایە. خوا سەلامەتتان کا. شەڕە بەفر لەگەڵ کێ دەکەی؟ بەخوای شەڕە بەفر لەگەر منداڵەکانم بەس دڵم نایە لێیان بدەم. دلت نایە؟ نا وەڵا دڵم نایە زانە لێیان باوکوە؟ بدەم. ئەرێ وەڵا. خوا سەلامەتت دڵم کا. نایەت. پێم بڵێ چ خۆشە ناو بەفر بیخۆی؟ وەڵا باس دەکەن دەلێن دۆشاو. دۆشاو باس بەسەر دەکەن کورد بەفری تاقیکەوە. ئاخر لە بیرم کرد. ئەرێ وەڵا بە تەمام ئەو جیرانانە یەکەک ئەو لای وەڵا بە تەمام لەو لای بیکڕم بڕۆم. جێیشتی ما گوتم با لێرە جەوەکی بگۆڕین دەچینە دوورتریش. بەینی خۆمان بی کێ گۆتی بچینە ناو بەفری؟ گەر ڕاستی دەوێت ئەمن بەخۆی پیرێژن زۆر حەزی لێ نییە ئەوەیە مشکلەکە ئەوەیە. ئەو زەهە دەرێن کو پیاوی ئێستا کورە بزانە پیاوی ئێستا کو بزانە دەرێ زۆر ئەوانم هینایە. بە زۆر هینایە. بە زۆر ئەوانم. سڵاوت لێ بێ. سڵاو برام بەخێر بێی. ئەحواڵتان باشن؟ سەرچاو باشن؟ یاخوا باشن. سەلامەت بەخێر بێی. چایەت لە دەستە؟ ئەرێ وەڵا. پێم برێ لەم وەسف کە لە ناو بەفرێ بی و چایەت لە دەست بی و چ هەستێکت لۆ دروست دەبی؟ وەڵایی هەستەکی خۆش هەیە، جەوەکی خۆش هەیە، چایەش ناو بەفرێ ئەوە هەستەکی تایبەت هەیە بەڕاستی. بە دەستی کێ ئازر کرایە؟ بە قورعان ئەوە لەو جیرانەمەوە گرت و باش بەویش داینێ. ئەی بە خۆشتان ئازرتان نەکرد؟ نا وەڵا وەڵا لەگەڵ خۆمان نەینە نا وەڵا. جا ئەشکە بینن. وەڵای دەین دەین ئینشاڵا. ئینشاڵا. کە دێ ناو بەفر با بزانم چەند دڵت خۆشە، حەز دەکەی لەگەڵ کێ بێ هەموو جارێ؟ وەڵای خۆشە ناو بەفرێ هەم سارە خۆشە. تەبعەن هەر لەگە عایلی خۆشتر بێ دەرێ خۆشە. ئەوە لە سەرمانە جارێک بیاینین. ئەو جارەشی نایتمان و لە خوای یعنی تەواو سار خلاصت کە ناینیەوە؟ وەڵا بەسە جەناو بەفرێ جارە خۆشەوە نییە. وا جارە هاتینەوە خوا گەورەی لەو سارەش کەش. خوا سەلامەتت کا. سەلامەت بێ. لەناو بەفرێ جگە لە چایەکەی چیت کە بخۆی خۆشە دەبینم دۆرمەتان لە کنە. وایە وەڵای ئەوە دۆرمەمان هینایە و کێک و ئەو شتانەمان هینایە جپس و ئەو شتانە دۆرمەکەش وەڵای خەسوومە. ئەرێ وەڵا ئەو چ لۆ خەسووت هەیە وە دوای دەتبین تۆ. وەڵای چاوی ماچ دەکەم دەست چاوی خۆش بێ هەر بمینی ئینشاڵڵا. ئەرێ وەڵا. خەسوو بابزانم داکت مایە داکت بابزانم داکت. الحمدلله. زۆر باشە. دە جارەکیش خەسوو داکت پێکەوە بینە؟ بە قورعان پێم گوتن نهاتنەوەن داچم نەبۆ قسمەت بێتم بڕێک دوورتر بوو لە من ئەگەر نا وەڵا عەزم لێ بوو هەمیان بین وەڵا دامان نابوو زۆرتر بین بەس ئەوە ڕێکەت قسمەتەکە ئەمری تو بوو یان؟ ئیمارێ بوو. بەخوای بە نیوەی کەس نەزانی، با کەس بەخوای نیوەی بوو. نیوەی بوو. ئەرێ والله. 50 بە ئەرێ 50. وەڵا 50 بە 50 بوو. نە ئەوی زۆر نە ئەوی نیوە بە نیوە. خوا سەلامەتتان. سەلامەت بی یارەبی. زۆر باشە. بەفر سوودی چییە؟ ینی دەزانی ئیسفادەی بەفری چییە؟ قڕان ئیسفادەکەی ئەوەیە لە بۆ ئاوی تەبعەن دەتاوێتەوە ئەو ئاوە دەستەوە بن عەردی ئاوی ژێر زەوی زیاد دەکاتن خۆشیشە و ئەرۆنە وەڵا. شەڕ بەفر نەکرد. بەرێ وەڵا وەڵا شەڕ بەفرشی زۆرمان کردیان. ئەرێ وەڵا تازە بڕگدانیشتن گوتمان دەک سرعات بکەین نا شەڕ سێ بە یەکە ئەتوو برتەوەیانەوە. بە قورعانەوە بەسەیان لە بۆ منات بوون بەسەر ئەم برمەوە. هەر ئەتوو برتەوە. ئەرێ وەڵا وەڵا شەڕ بەفرشی چاکم کردێ کۆڵم نەدایە تا ئێستا. کۆڵ نەدەی؟ نانا کۆڵ نادەم. بەڵێ ئازیزان و خۆشەویستان هەروەکو بینیتان کە خاکەکەمان سپی پۆشیوە لەگەڵ ئەوەشدا هاوڵاتیان دڵیان خۆشە هاتوون بۆ شەڕە بەفر هاتوون وێنەی یادگاری تۆمار بکەن ان شاءاللە ئەم بەفرە دەبێتە مایەی خێر و بەرەکەت بۆ خاکەکەمان بۆ وڵاتەکەمان چونکە بارینی بەفر سوودیشی زۆرە تا پرۆگرامێکی دیکە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.